نزیکەی 100 کرێکاری شارەوانی کەرکووک گربنەوەیەکیان لە بەردەم بینای شارەوانی ئەنجامدا و ڕایان گەیاند ماوەی 11 مانگە مووچەکانیان پێنەدراوە. بەڕێوەبەرایەتی شارەوانی کەرکووکیش ڕای دەگەنێت دوای بێهیوابوون لە بەغدا بڕیار دراوە لە ڕێی خاوەن مۆلیدا ئەهلیەکانەوە پارە بۆ پاکردنەوەی شارەکە تەرخان بکرێت، بۆیە ئەگەر ئەو بڕیارە سەر بگرێت ئەوە مووچەی ئەو کرێکارانە دابین دەکرێت. ئەمانە ئەو کرێکارانن کە لەلایەک دڵیان شکاوە و لەلایەکی دیکەوە گیرفانەکانیان خاڵیە و ماوەی 11 مانگە تەنانەت 5000 دیناریەکی حکوومەتی بەخۆوە نەبینیوە. کرێکارانی شارەوانی کە ئەرچیان پاکردنەوەی ئەم شارە گەورەیە هێندە بێپارە کراون وەک خۆیان دەڵێن هەندێک شەویان بەسکی برسێتیەوە تێپەڕاندووە و بەشێک لەو پۆشاکەی ئێستاش لەبەریان کردووە لەسەر خۆڵ و خاشاکەکان هەڵیان گرتوتەوە. یان زەمان گەڕاتە بەرمان نەگردێ پارەی موالدە 3000 قاپی لێدەن سوالەکەن کۆ ئەڵێن دای پەمانە لە بەلەدیە بەلەدیە بۆ نایدە لە ئێمان قەتع پێنجن ئاید حکومەتن قبل جێژین یەک ڕاتب بەرمان گردێ 150000 لە ئەو ڕاتب ئیتر نەمدیانە ڕاتب حتا ئیسا مانگی تر یەک ساڵەوە ئەم قەمیس لە زبر دۆزمە وەڵا شۆرم کردیە کردمە لە بانم ئەم قۆندەرە دۆزمە ئەو کابۆی دۆزمە خۆشکەم سە بەیانی دەرچم ئەڵێ براکەم دایکم ئەڵێ دو کولە پەتەتە بێر ئەگەر بەخشیشات دەسن وتم دایە خوا کریمە ئەم شەو وەڵا خەفتەمانە برسی ئاو نانە خواردمانە بە حەق ئەم ناوخوا پێناچێت لێدوانەکەی بەڕێوەبەری شارەوانی کەرکووک بۆ ئەو کرێکارانە دڵخۆشکەر بێت چونکە دوای 11 مانگ لە نەدانی مووچەکانیان کە تەنها بڕی 260000 دینارە دەڵێت ئیدارە و ئەنجومەنی پارێزگای کەرکووک بڕیاریان داوە لە ڕێگەی خاوەن مۆلیدەکانەوە پارەی پاکردنەوەی شار کۆ بکەنەوە گەر ئەو پرۆژەیە سەرکەوتوو بوو ئەو کات مووچەی ئەو کرێکارانە دابین دەکەن. ئێستا ئالێتێکی تازیان داناوە گوایە لە ڕێی خاوەن مۆلیدەکانەوە پارە کۆ بکرێت و بدێتە محافظە ئەگەرەوە جێبجێ بکرێ بن لەو بڕایان کێشەیە حەلەبێ و ئیتر تەنانەت بەغدا پارە بنێرێت یان نەنێرێت ئێمە لەو پارەی ئەتوانین بیانێنێ بڵام ئەو پارەی تا ئیستا هیچمان لێی سەرف نەکردووە لە محافظەی چکە تا ئیستاکە پارەکە بۆ شوێنیە خەڵکی زۆر نەیداوە هەیە مەشاکلی لە کۆبنەکە. نزیکەی 3 ساڵە حکوومەتی فیدراڵی عێراق دەرگای قاسەکەی بەڕووی پارێزگای کەرکووکدا داخستووە بەوەش شارەکە هەنگاوەکانی ڕۆ و پێشکەوتنی خاو بۆتەوە و حاڵی دانیشتوانەکەشی خستۆتە دۆخێکی نالەبارەوە. هەردی عادل کەناڵی ئاسمانی کەرکووک.